بەیانیتان باش گوڵە جوانەکانم ئەم ڕۆژ هاتمەوە بۆلاتان ببورن بە وانەیەکی ترەوە ئەویش بریتیە لە چی بەشی دووەمی وانەی ڕەوشتی سەردان ڕەوشتی سەردان ئێمە لە وانەی پێشوە باسمان کرد بەشێکمان خوێندەوە و بەشێکیشمان نووسی ئێستا چێکین ئێستا چینە سەر بەشی دووەم کە لاپەڕە سی و شەشە باشە باوکە گیان لاپەڕە سی و شەش ڕەوشتی سەردان ڕەوشتی سەردان لاپەڕە سی و شەش وانەی پێشوو بەشێکیمان خوێندەوە و لەسەر بۆردەکە نووسیمان ئێستا چیەکەین ئێستا بەشەکەی تر لەسەر بۆردەکە بۆ نووسیون و ئەی خوێنینەوە باشە باوکە گیان کەواتە هەمووتان چاوتان لەسەر بۆردەکە بێت با بەیەکە و بخوێنینەوە بەڵام سەرەتا جارێکی تر بەشی یەکەم ئەخوێنینەوە کە لەوانەی پێشوا بۆ بناردن ڕەوشتی سەردان ببورن سەردان ڕەوشتێکی جوانە مرۆڤ پێی خۆشەویست دەبێت مامۆستا لە قوتابیانی پرسی شێوازی سەردان چۆنە قوتابیەک دەبێت ئاگاداری ئەو کەسانە بکەینەوە کە دەمانەوێت سەردانیان بکەین وانی پێشوو ئێمە هەتا ئێرەمان نووسی لەسەر بۆرد و خوێندمانەوە ئێستا ئەم بەشەی تر لەسەر بۆردەکە ئامادە و ئێستا بەیەکەوە ئەی خوێنینەوە باشە گوڵەکانی من کەواتە پێویستە تۆ چی بکەی پێویستە سەیری سەر بۆرد بکەیت و کتێبەکەش لەبەردەستا بێ سی سەر بۆردەکە بکە چەند جوان بۆم نووسیون کەواتە ئێستا تۆ کتێبەکە ئەخەیتە بەردەستێ من بۆتە خوێنمەوە تۆ لەسەر کتێبەکە ئەبێ پەنجە و لەسەری بێ باشە دایگەن و دواتر بەدەسوخەتی جوان ئەم بەشە هەر لە پاڵ بەشەکەی ترا بینووسنەوە باشە یەکسەر دوای تاڵبوونی ئەو بەشە ئەبێت ئەمە بنووسینە چیتە لاپەڕەیەکی تر هەر لە عینە لاپەڕە ئەمەشم بۆ ئەنووسیتەوە باشە گوڵی من کاتێ ئێستا بەیەکەوە با دەست پێ بکەین ڕەوشتی سەردان قوتابیەکی دیکە کاتی سەردانەکە دیاری بکەین قوتابیەکی دیکە کاتی سەردانەکە دیاری بکەین قوتابیەکی دیکە خۆمان ڕێک و پێک بکەین قوتابیەکی دیکە خۆمان ڕێک و پێک بکەین قوتابیەکی دیکە لە دەرگای ماڵەکەیان بدەین و سڵاویان لێ بکەین و لە تەندروستیان بپرسین قوتابیەکی دیکە پێویستە زۆر نەئاخروین و زۆریش نەمێنینەوە بۆ ئەوەی بێزاریان نەکەین کەواتە ئێستا گوڵی من وانەکەمان باسی چۆنێتی سەردان کردنەکە ڕەوشتی سەردان تۆ ئەچیتە ماڵێک ئەتەوێ بچی بۆ ماڵێک بۆ نمونە ئەتەوێ بچی بۆ ماڵی ڕەفیقێک ئەتەوێ بچی بۆ ماڵی هاوڕێک یان بۆ ماڵی پور یان بۆ ماڵی ئامۆزایەک کۆمەڵێک ڕەوشت هەیە کە ئەبێت تۆ جێبەجێیان بکەی کاتێک ئەچی بۆ ماڵیان یەکێک لەوانە پێمان ئەڵێ چی پێمان ئەڵێ سەرەتا باسیەوە ئەکە ئەڵێ سەردان ڕەوشتێکی جوانە کاتێ کە تۆ چی بۆ لای ڕەفیقەکە ئەمە کارێکی جوانە کردووە بەڵام کۆمەڵێک ڕەوشت هەیە کە ئەبێت جێبەجێیان بکەین یەکێک لەو ڕەوشتانە ئەوەیە ئەبێت تۆ
کاتێک ئەتێ بچی بۆ ماڵی ڕەفیقەکە و سەرەتا ڕەفیقەکە و ئاگادار بکەیت تەلەفۆنی بۆ بکەیت بزانی پێی ئەکرێت لە ماڵەوە میوانیان نیە نەخۆش نین کاتی هەیە لەگەڵ تۆیان بێت ئەمە یەکێک لە خاڵەکان ئەوەیە کە ئەبێت تۆ ئەو کەسە ئاگادار بکەیتەوە کە ئەتەوێ بچی بۆ ماڵیان خاڵێکی دیکە قوتابیەکی دیکە یعنی ئەمە خوێندکارێکی تر مامۆستاکە پرسیار لە تەلەفەکانەکە لە قوتابیەکانەکە قوتابیەکان بەم شێوەیە جوابێنن یەکێکیان ئەڵێ بێت ئاگاداریان بکەینەوە کە ئەچین بۆ ماڵێن خوێندکارێکی تر ئەڵێ چی کاتی سەردانەکە دیاری بکەین واتە چی واتە تۆ کە ئەتێ بچی بۆ ماڵیان ئەبێت پێی بڵێیت لە تەلەفۆنەکە پێی بڵێیت بڵێیت بۆ نمونە عەسریان بۆ ماڵتان سەعات دووییان بۆ ماڵتان سەعات چواریان بۆ ماڵتان بۆ نمونە بێت کاتەکەی دیاری بکەیت بۆ نمونە ئەڵێ بەیانی لە ماڵەوەن بێن بۆ ماڵتان نەک یەکسەر هەستیت و کە تەلەفۆنە کروتی لە ماڵەوەن یەکسەر بڕۆیتە ماڵەکە نە ئەبێت کاتەکە دیاری بکەیت سەعاتەکە دیاری بکەیت کە تۆ ئەتەوێ بچی بۆ لای ڕەفیقەکەوە قوتابیەکی دیکە خوێندکارێکی تر پێمان ئەڵێ چی ئەڵێ پێویستە خۆمان ڕێکپێ بکەین کاتێک تۆ ئەچیتە دەرەوە بۆ میوانداری ئەبێت چی بکەی ئەبێت جلەکانت بگۆڕیت خۆت ڕێکپێ بکەی قژت داهێنی خۆ جوان بکەی ئەتربەی لە خۆ بۆی جوان و بۆم خۆش و ڕێکپێ بی نابێ هەر بە جلەکانی ماڵەوە یەکسەر هەستی بچی بۆ ئەو ماڵە ئەمە جوان نییە پێت ئەڵێن ئەوە چیە خۆی حازر نەکردووە یەکسەر هاتەوە بۆ ماڵمان ئەبێت زۆر زۆر بە جوانی خۆت ڕێکپێ بکەی و حازر بکەیت و خۆت جوان بگۆڕیت قوتابیەکی تر پێمان دەڵێ پێویستە چی بکەین لە دەرگای ماڵەکان بدەین و فڵانیان لێ بکەین و لە تەندروستیان بپرسین خوێندکارێکی تر ئەڵێ چی ئەڵێ پێویستە لە دەرگای ماڵەکەیان بێ واتە تۆ خۆتە گۆڕیوە تەلەفۆنە بۆ کردو نوتییانە لە ماڵەوەین خۆشە جوان ڕێکپێ کردو و خۆ گۆڕیوە کە ئەچی بۆ ماڵیان ئەبێ سەرەتا چی بکەی لە دەرگاکە بێیت لە دەرگای حەوشەکەیان بی کە ئەوان هاتن دەرگاکەیان لێ کردیتەوە ئەگەر دەرگاکەش کرابەوە نابێت تۆ خێرا بچیت ژوورەوە ئەبێت لە دەرگا بێیت و ئەوان دەرگا و لێ بکەن و پێشوازی و لێ بکەن ئەنجا تۆ بچیتە ژوورەوە دواتر ئەبێت سڵاویان لێ بکەی سەلامیان لێ بکەی بۆ نمونە چاکچۆنیان لەگەڵا بکەی بڵێ سەلام و عەلەیک ئەحواڵیان بپرسی لە تەندروستیان بپرسی کەواتە سڵاوکردنێکی زۆر جوانیان لێ بکەی چاکچۆنیان لەگەڵا بکەی ئەحواڵیان بپرسی لە تەندروستیان بپرسی بە ڕێکوپێکی بە شێوەیەکی جوان بچیتە ژوورەوە قوتابیەکی دیکە پێمان ئەڵێ چی قوتابیەکی دیکە پێویستە زۆر نەئاخەڤین نەئاخەڤین واتە زۆر قسە نەکەین زۆر نەئاخەڤین و زۆریش نەمێنینەوە بۆ ئەوەی بێزاریان نەکەین قوتابیەکی تر ئەڵێ پێویستە زۆر قسە نەکەین کە چینە ئەو ماڵە زۆر عەجولی نەکەین زۆر هاری نەکەین زۆر پرسیاریان لێ نەکەین زۆریان قسە لەگەڵان نەکەین چونکە عەیبە بێزار ئەبن ناشرینە ئەڵێت بۆ نمونە دوێ ئەڵێ ئەمە چی ئەم دایکی پێت ئەڵێ ڕەفیقەکە و هاتووە بۆ مامان بەڵام ڕەفیقەکە و عاقڵ نییە کەواتە تۆ ئەبێ زۆر بە عاقڵانە زۆر بە جوانی لە میواننارییەکە تا دانیشیت و زۆر قسە نەکەیت و زۆر زۆر نەمێنیتەوە سێ چوار سەعات دانیشیت و ماڵەکە بێزار بکەیت چونکە ڕەنگە ئەوانیش ئیشێکیان هەبێت نەخۆشیان هەبێت هیلابن بیانەوێ ئیسراحەت بکەن کەواتە پێویستە زۆر نەمێنیتەوە بۆ ئەوەی بێزاریان نەکەیت گوڵی من وانەکەمان لێرەیە کۆتاییەت ئەمە هەردوو بەشەکەی بوو پێویستە لە دەفتەرەکەتا بینووسیتەوە بە دەسوخەتێکی زۆر زۆر جوان ئەنجا دواتر چەند جارێک بیخوێنیتەوە لەگەڵ دایکتە و دواتر لە دەفتەری ئیملایە ئیملا لە بابەتەکەیا بکەیت باشە باوکە گیان بە هیوای ڕۆژێکی خۆش هیوادارم وانەکانتان پشتگوێنەخان خواتان لەگەڵ